شانەوانی ئەگریجەتم بە پێنووسی جەمال مۆردینی خوێندنەوەی ئازاد پێنجوێنی. شانەوانی ئەگریجەتم زەردەی کەلی خۆراوایە، فیدای دیدە مەستەکانم نێرگس ئاسا لە گەشایە. وەڵامی جوانی ڕوخساتم لە ڕەنگی خاکی سەحرایە، ئاواتم کانی لێوانە هەنگوینی ڕۆحی گەدایە. وەک لاجیەکی سیاسی لە مەملەکەتی سینەتە، کەسم نییە وەرم بگرە باوا نەبرم لە عەزرەتە. لە ساڵی نوێوا دووبارە نوێ ئەکەمەوە پەیمانم، کە هەر تۆ بیت و تەنها بەس تاکە تروسکەی چاوانم. غەمم نییە جگەلەوەی ڕەزامەندیت بەدەست بێنم، وەکو دوو شەیدای ئەم چەرخە تۆ من تۆ بلاوێنم. باڵی سۆزم بۆ ڕاکێشی ئارام کەی سەری پرژانم، ژیانیش خۆ هەر ئەوەیە ئیتر چیم بوێت نازانم. پەنجەی بیرۆکم بگێڕم بەناو ئەو پەرچەمە کاڵا، ئاسوودەییمان تێک نەدەن خۆم و خۆت بین لە یەک ماڵە. بزەم بۆ بکەی و بنواڕی بە گۆشەی ئەو سحرە نیگا، دەناو ئەبەین بەڵای پیری ماندووی زەمەنی دوو ڕێگا. باگم بکەیتە تەنیشتت بیان گوشی پەنجەکانم، قوربانت بێ ڕۆحی تینوم ئیتر چی بێ داوای مانم. ئیجازەم بدەی بۆنی کەم ئەو ژێر چەناگە و گەردنە، ئەبێ چۆن بێ بە خەیاڵما کە ئەنجامی ژین مردنە. ملوانکەی مەرجانی لامل کە جوانی کرد ڕەنجی مینە، ئەویش هەتا گەشتە ئەوێ کە نەفت کەوتوو لە بەرشینە. قەڵەم کەوتۆتە فڕانی وشە، وا دێ ئەیانکە بۆت بە ملیوانە. هەرچی بنووسێ لەسەر تۆی ئازیز، ناگا بە سەنای ئەو شێوە جوانە. وەک خۆی ماوە سروشتی هەستم، دەستم بە دەستی گشت کەس نامۆیە، کە ڕوخساری تۆ هەڵدێ لە ئاسۆ دڵی وێڵی دوات خەریکی ڕۆیە. نزیکەی وادەی گەشتی خۆمانە، شنەی سروەی میل وە بەنیگاوە. کەوتوم لە هەرێم مڵکی جوانی تا، وەک تۆ ئەناڵم بەسەر جێگاوە. ئاوی ژیانم خۆ بوو بە نسیب تا چاوم لێت بێ زیندوو ئەمێنم. باوانم خۆشە ئەو سات و کاتەی وام لە خزمەتە کەم کەم ئەدوێنم. دادوەری دادم دەرسی دڕڕەقی، بە تۆ نەدراوە سۆس ئەبارێنێ. وا چەند ڕۆژێکە ئاڵۆزە هۆشم سێری بێمەیلی و سێر ئەنوێنێ. خۆجەستەم نادا ئازاری بەرپێت، بۆ بێتە کۆسپی خواسی گوزەرت. تەبعی کڵۆڵم نەکەوتە لێژی، لە ئاسی کەم بێ لوتفی نەزەرت. دێر زەمانێکە دوورە مشتەڕێم، پابەندی جوانیت ڕەتی ڕەوانم. نامەی زەلیلم پاڕانەوەیە، دێنە دیدارت هۆنراوەکانم. ئەوان لە باتی خۆم بۆ تۆ ئەدوێن، ئارەزومەندی بزەی ڕوخسارن.
تیان گرتووە یەک و دوو دوو ڕوو ئەکەنەلات لە دوورۆ دیارن. لە تشکی گۆنات نەیانکەی بێبەش لەگەڵ تۆ نەبێ لە شەو بێزارن خۆم و ئەوان و خامەی هەژارم بە وێنەی ڕۆحی ماندوو بێدارن. کێڵگەی مەینەتم بێڕێژنەی تۆ بیابانێکی دێمی بێئاوە مەگەر نابیسی قچەی سووتانی گڕی ئەوینی خۆ تێبەرداوە. نەیکەی بەکارێ لەبەر ئازاری تیمار نەکراوم کەومە هاوار. ڕۆژ لە دوای ڕۆژ خەڵفی جوانی تۆ لە دەروونمە سەدێنێتە دیار.